لە چوارچێوەی ئەو پرۆژە خزمەتگوزاریانەی کە ئیدارەی کەرکووک پێشکەشی شارەکە و دەوروبەری دەکات شارەوانی نەحیەی پەردێل لە گوندی قایەباشی هەڵمەتێکی پاکردنەوە و چاکردنی ڕێگا و بانەکانی سنوورەکەی دەست پێکرد. بەڕێوەبەری شارەوانی نەحیەکەش ڕایگەیاندا و هەڵمەتە لەسەر فەرمانی ڕاستەوخۆی پارێزگاری کەرکووک ئەنجامدراوە و هاوڵاتیانیش خۆشحاڵ بوون بەو هەڵمەتە و دەستخۆشیان لە دکتۆر نەجمەدین کەریم کرد لە خزمەتکردنی شاری کەرکووک و دەوروبەری. جێبەجێ کردنی پرۆژەکانی ئاوەدان کردن و خزمەتکردنی هاوڵاتیان لە کەرکووک و سەرجەم قەزا و ناحیە و گوندەکان بۆتە ئەولەوێتی کارەکانی ئیدارەی کەرکووک بە سەرپەرشتی دکتۆر نەجمەدین کەریم. لەو چوارچێوەیەدا شارەوانی ناحیەی پردێ لا گوندی قایەباشی هەڵمەتێکی پاکردنەوە و چاکردنەوەی ڕێگاوبانەکانی دەست پێکردووە و ئەو هەڵمەتانەش بۆتە مای خۆشحاڵی هاوڵاتیان و ئاماژە بەوەش دەکەن بۆ یەکەم جارە بەو شێوەیە پرۆژەی خزمەتگوزاریان بۆ جێبەجێ بکرێت. پێشەکی دەستخۆشی لە دکتۆر نەجمەدین ئەکەین محافظی کەرکووکە کە بەهانامان هاتیەوە بەندش هاتە قەیباشی هاتە گوندی قەیباشی گوندەکەی زۆر خراپی دیت وەزعەکەی خراپ بوو ئێستاوا بەلەدیە و ئالیاتی گشتی ناردێ بە توانای کاک قاسم مەسئولی شارەوانی پردێ و زۆر مەمنونیانەکەین و سپاسیانەکەین بەڕێزن. دەستخۆشی بەڕاستی لە بەڕێز لە کاک دکتۆر نەجمەدین پارێزگاری کەرکووک دەکەین کە ئەو گوندەی ما لەوەتی ئیسلام هەیە کەس ئاورە نەلایتەوە هیچ حکومەتێک هەر حکومەتێک یەک لە دواییەکان هاتی بی کەسێک نەهاتووە لەو گوندەی ما بەڕێز دەستخۆشی دەکەین ئەو ڕۆژە زەنابی سەدانی گوندەکەمانی کرد لەگەر شارەوانی پردێ بەرزکا قاسم و مدیر نعیە و مەجلیسی پردێ توانیان گوندەکەمان لۆ چاکەن ئەو پیسیارەمان لۆ هەربگرن تشتی نوێمان لۆ بینن ئێستاش لە بەرنامەیان ئینشاءڵڵا قیرکردن و قیرتاوە شتانەمان لۆ بکەن خەستەخانەیان لۆ کردینە مەنعبەشیان بۆ کردینە زاران یەک بیری ئاومانە بیسە سێ بیری ئاومان هەیە یەک مەعالی کارەبامانە بیسە سێ مەعالی کارەبامان هەیە. سپاسی دکتۆر کاک نەجمەدین دەکەین کە ئالیاتی بەلەدەی پردەی نارد بۆ دێیەکەمان بۆ خزمەتی ئەو گوندەی و حتا ئێستا هیچ پاک نەکرابەوە گوندە پاچی دەکاتەوە تەبلیت دەکا و زۆر سپاسی دەکەین و سپاسی کاک ئاسۆ دەکەین و سپاسی مدیر بەلەدەی پردە دەکەین کە ئەو جهودەی ئیتیجاهی دێیەکەمیان کرد. بەڕێوەبەری شارەوانی ناحیەی پردێ ئاشکرای کرد لەسەر فەرمانی ڕاستەوخۆی پارێزگاری کەرکووک ئەو هەڵمەتەیان دەست پێکردووە لە پێناو پاکردنەوە و لابردنی خۆڵ و خاشاک و چاکردنەوەی ڕێگاوبانەکانی گوندی قایەباشی و هەڵمەتەکەش بەردەوام دەبێت. لەسەر داواکاری دانیشتوانی دێیەکانی سەر بە شارۆچکەی پردێ و فەرمانی بەڕێز پارێزگاری کەرکووک دکتۆر نەجمەدین کەریم بۆ هەڵمەتی پاکەوەکردن و تێکەڵەڕەشکردنی دێهاتەکانی سەر بە شارۆچکەی پردێ، ئێمە وەکو شارەوانی پردێ هەڵساین بەم هەڵمەتە کە دەستمان پێکردووە لە ئێرە دێی قەیەباشی تێکەڵەڕەشکردن و تەعدیل و هەڵگرتنی خۆڵ و خاشاکی کە ئێستا بەردەوامین لە کارەکەمانە. هاوڵاتیانی کەرکووک لە هەر شوێنێکی پارێزگای کەرکووک بن متمانەی تەواویان بە دکتۆر نەجمەدین کەریم و ئیدارەکەی هەیە و هەنگاوەکانی ئاوەدانکردن و بنیادنانەوە لە شار و قەزا و ناحیە و گوندەکانی کەرکووک گەواهی ئەو ڕاستیان کە پارێزگاری کەرکووک خەمخۆرانە هەنگاوەکانی ئاوەدانکردنەوە و خزمەتکردنی هاوڵاتیانی دەست پێکردووە. حەسیب حارس، کەناڵی ئاسمانی کەرکووک.